نبوونی وتەبێژی فەرمانگەکان لە سنووری قەزای چەمچەماڵ و پێنەدانی داتا و زانیاریەکان بە ڕۆژنامەنووسان و جیاوازیکردن لە نێوان دەستگاکانی ڕاگەیاندندا نیگەرانی لای ڕۆژنامەنووسان و ڕاگەیاندنکارانی سنوورەکە دروست کردووە و پێیان وایە لەگەڵ ئەوەی ڕۆژنامەنووس مافی بەدەستهێنانی زانیاریەکانی هەیە، بەڵام لە چەمچەماڵدا پێدانی داتا و زانیاریەکان سنووردار کراون. ڕۆژنامەنووس مافی خۆیەتی لە هەموو دامودەستگاکان بە پێی پێویست داوای زانیاری و داتاکان و ئامارەکان بکا. بەداخۆ ئێمە لەم سنوورە سەرەڕاویکە هیچ وتەبێژێک نییە لێدوان و داتا و ئاماری لێوەرگرین لەبارەی ڕووداوەکانی ساڵەوە. نەبوونی وتەبێژ لە هەر دامودەستگایەکی حکومی بیاق و دامودەستگایەکی کەتی تایبەت بێ خۆی لە خۆیدا کێشەیە بۆ بە تایبەتی بۆ ڕۆژنامەنووسان، لەبەرەی ڕۆژنامەنووسان بەدوای زانیاری و ئەگەڕێن بۆ ئەو زانیاریان بەڕای گشتی و خەڵک بگێنن و بە تایبەت دامودەستگا ئەمنیەکان یاخود دامودەستگا خزمەتگوزارەکان کە وتەبێژ یان ئەمە گەورەترین کێشەی بۆ ڕۆژنامەنووسان دروست کردووە لە بەرەوەی کاتێک ڕووداوێک ڕوو ئەدات تۆ نازانی پەیوەندی بە چیەوە بکەی، داوا لە چیە بکەی کە زانیاری باتێ. لای خۆی شێوە قایمقامی قەزای چەمچەماڵ ڕایدەگەیەنێت لا ئێستادا و بە بڕیارێکی حکوومەتی هەرێم لە سەراسی پارێزگاکان و وتەبێژی فەرمانگەکان دیاری کراون. باسیشی لەوە کرد بۆ هەر پرسێک لە سەراسی قەزاکان ڕۆژنامەنووسان و کەناڵەکانی ڕاگەیاندن دەتوانن بگەڕێنەوە بۆ قایمقامی قەزاکان و زانیاریەکانی لێوەر بگرن. بەو پێی قایمقامی قەزاکان سەرۆکی لیژنەی ئەمنین لە سنوورەکەدا دیارە ئەوەی کە پەیوەندی بە پرسی وتەبێژی فەرمانگەکانەوە هەیە لە سنووری قەزاکی ئێمەیە. ئێمە متابعە و بەدەراسوونمان بۆ کرد لە بەڕێوەبەرایەتی پۆلیس لەسەر ئاسی پارێزگای سلێمانی یەک وتەبێژ هەیە، واتە بۆ قەزاکان نییە. لە هیکلی تەنزیمی بەڕێوەبەرایەتیەکانی پۆلیسە هیچ شێکی لەو جۆرە نییە بۆ بەنسبەت ئاسایش و هاتوچۆش و هەمانشتە لەسەر ئاسی بەڕێوەبەرایەتی وتەبێژیان هەیە. بەڵام بۆ هەر پرسیەکە کەناڵێکی خۆشەویست لە سنووری قەزاکی ئێمەیە بەوێ پەیوەندی بکایم، وەکو سەرۆکی لیژنەی ئەمنی قەزاکە ئەو گرفتە چارەسەرەکەین هیچ گرفتێکمانی وەکو سەرۆکی لیژنەی ئەمنی لێدوانیان زانێرە دین بە کەناڵەکان ئەوەی کە پێویست بکات. لەگەڵ ئەوەی بە دەستهێنانی زانیاریەکان مافیەکی سەرەتایی ڕۆژنامەنووسانە، بەڵام لە قەزای چەمچەماڵ بە هۆی نەبوونی وتەبێژی فەرمانگەکان مەگشتی و وتەبێژی فەرمانگە هەستیارەکان بە تایبەتی زۆرجار ڕۆژنامەنووسان زانیاریەکان بە هەڵا بڵاو دەکەن و دواتریش ڕووبەڕووی دادگا دەکرێنەوە. جەلال جەباری، کەناڵی ئاسمانی پەیام، چەمچەماڵ.